ئاه ئاه وەستا سابیر قسەکەم ڕاست دەرچوو یان نا؟ تو شەرەفوی پێم نەوتی کەڵەکبازی وا متمانەی پێ ناکرێت؟ بە شەرەفم بە شەرەفم من ئەمە مۆخەکەی شارەزام مۆخەکەی. ئەرێ وەستا عەلی گیان من نازانم باسی چیەکەی بێ قەزابی. کابرای ئاشنات عەباس تۆ بزانە تا ئێستا سەت جار وەعدی یامێ و درۆ. باوکم من وتم ئەم هەتیوە ساختەچیە کەڵەک چیە دەست بڕە تا ئێستا سەت جار وەعدی یا و درۆ دەرچوو ئەم هەتیوە ئەگەر درۆ نەکا وەستا سابیر ئیدارە ناکات درۆ نەکا ژان ئەیگرێت. وەڵڵاهی وەستا عەلی گیان ڕاست دەکەی بیللەهی ئێمەشی مەحجوبی لای جەنابت کرد ئەرە وەڵڵە. هەر تەواو ناخۆشی کردووە وەستا سابیر هەر تەواو ناخۆشی کردووە باشە پێم ناڵێی ئەم جارە ئەم هەتیوە چی ئەکات؟ وەستا عەلی تۆ هیچ حەقت نەبێ بەسەرەوە خۆم قسەی لەگەڵا ئەکەم خۆ بە خۆشی خۆی نیە هەر ئەبێ کرێکە با بۆ کوێ بە شەق لێ زەنم. نەنەنەنەنەنەنە وەستا سابیر نا بە ناموسم ئەمە هیچ فایدەی نیە و چاری ناکا شەڕ و شیتاڵی هەڵەگرم لە ئوتێلەکە و فڕێمە سەر جادەکە و خۆم لەم سەرێشەیە ڕزگارەکەم براکەم چی ماوە لەم سەرێشەیە. کورە وەستا عەلی جان خوا عەفوکا شوش و شیتاڵی چی کورە باوکم ئەو لە مێزێکی شکاو و شوشەیە مەرەکەب زیاتر شتی تری کوا بێ قەزابی. کاکە گیان ڕیشەی دەرکێشام کورە گیانم دەرچوو بە دەسێوە کورە ئیدارەم نەما باوکم بە دەسێوە تۆ بزانە ئەم هەتیوە کار و کاسپی نیە لەوە زیاتر بلۆف لە مولەو بە عەیب نیە داوەشین نیە داڕزین نیە کار و کاسپی نیە ئەم ئەگرێ بلۆفی لیا ئەو ئەگرێ بلۆفی لیا. وەڵڵاهی ڕاست دەکەی. وەڵڵا. ئەم هەتیوە بە فشە سەری ئەو لادێیانەی جەنجاڵ کردووە. ئەرە وەڵڵا. بە سەری تۆ ڕۆژێکیان چاوم لێیە کابرایەکی لادێی بردۆتە پەنایەکەوە پێی ئەڵێ ئەڵێ مدیری تەجنی ئەم عەریزەیە ببینێ نایەڵێ بکرێی بە عەسکەر خۆشم ئێستا ئەچم بۆ لای مدیری تەجنی قسەی لەگەڵ ئەکەم ئاخر بڵێ مردومرێ تۆ چیت بووی بە چی ها. کورە وەستا عەلی لاومی خۆشترە ڕۆژە نازانم چی گرتبوو باسی بۆ کرد نازانم ئەیگو گوایە من و مدیری تەجنید نیە ئا ئاوایی ڕەفیق سنف بووین نازانم ئەم هەتیوانە ئەم هەتیوە ئەم فشانە لە کوێنە نازانم نازانم. ئای وەستا سابیر لادێی قوڕبەسەری داماو بە هەزار گیان دەرچوون تا سێ پەنجایی دەست ئەکەوێ ئەیکات دە دەستی ئەمەوە ئەمیش یەکسەر بۆ ئارەق خواردنەوە ئێستا باوکم نازانم ئەم ئارەقە فەرزە خۆ فەرز نیە تۆ تەماشاکە ئەم هەتیوە باوکم وەستا سابیر ئەم هەتیوە نەخۆشە تێگەی چاری خۆی ناکا یان ئەو پارەی دەستی ئەکەوێ بیە بە کراسێ بە چاکەتێ بە شەرواڵێ بە شتێک لە پێی کا باشە تۆ تەماشای کە ئەم هەتیوە نیە سەرو چاوی هەر ئەڵێی دۆمە. سلام علیکم وەستاکان چاکن شکور نە سیحەتتان عەلەیکە باشە. سەلام و بەخێر نێیت. بۆ وەستا بۆ؟ باوکم کوشتووی برام کوشتووی عەزێتم ماوی چی؟ ها زۆر گوێ بگرە وەستا سابیر ئەوەی نەیناسێ ئەڵێ ئەم هەتیوە ئەڵێ غەدریان لێ کردووە و کوڕی پیاوە کوڕی پیاوە گوایە ئەمە غەدرمان لێ کردووە هەتیو تۆ ئەمە سێ مانگە پولێکی کرێی نەیاوە بە من پێم ناڵێی چی لەکەم ها؟ جا تۆ بۆ ئەوەنگە حەیا بەری من ئەڵێم هەر پارەم هەبوو خوا ڕوێ و ڕەشکان نەیە ها وەستا سابیر. چ گوێگرە وەستا سابیر لە یەکێک گوایە کرێی ژوورەکەی مانین دە دینارە و ئەمیش نیەتی بیەت عەباس عەیبە و با لەبەر خاتری تۆ لە سجنا دانەڕزێم باوکم یەک عانەم ناوێ و بڕۆ بگوێزەرەوە ئێسە باوکم من دیوەخانم داناوە هەتیو بەخێوەکەم عەیب ناکەی مردومرێ بڕۆ بگوێزەرەوە واللە. باوکم قوەتە سابیر تۆ بە شاهێد بە ئەم سەری مانگە نەمایە حەقێتی هەموو شتێ بخوا باشە بە شەرەفم حەقێتی ئەم سەری مانگە جا نەمایە باوکم یەک. وەستا سابیر یەکێک شەو و ڕۆژ سەرخۆش بێت لە کوێی ئەبێت؟ تخوا تێم ناگەیەنیت ئاخر لە کوێی ئەبێت؟ کورە وەستە باوکم ئەم جارە عەفوی کە لەبەر خاتری من. بەخوا دەرێکم. کورە وەستا جان باوکم بە ناموسم نەیەیتێ سەری مان خۆمە دەمێ باشە وەعز ئا. بڵێم چی بڵێم چی وەڵا. عەباس ئەفەنی ئێ تۆش ناخۆشی کرد خواردنەوە خواردنەوە ئێ بوو بە چی شوویە بە ئێمە شت مەحجوبی لای وەستا عەلی کرد ئا تۆ من. ئەو ئا. ئای عەیب نییە باوکم من لەبەر خاتری تۆ ئەم جارەش وازی لێنم وەستا سابیر. خاترێ خۆش بێ. ئێسە بڵێ هەر بۆ خۆ بۆ خۆ مردووم بێ بڵێ بۆ خۆ بۆ دووعانە نانێ بەیەکەوە کەس بە زۆر لێت دەسێنێ ها. ئێ جا ئیش کوا تا دووعانە بنێین بەیەکەوە. بۆ نییە؟ ئەویشی دەستمەکەیە لە خۆما سەرفیەکەم، کەسیشم ڕووت نەکردووەتەوە و بە پارەی خۆمە خۆمەوە. تێگەیشتی؟ کەسم ڕووت نەکردووەتەوە، بە پارەی خۆمە خۆمەوە. باشە؟ ئا؟ ناڕەسەنی نانەجیب. وەڵا من بە تادای خۆم ئەخۆمەوە. کورە ئەی خۆیتەوە نایخۆیتەوە چاوت بەرێ و منی بشکێ مردوونێ. سەگ بە لە خۆتا سەرفی ناکەیت حەقی ئەم عالەمە بەرەوە. وەڵا تو شەرەف تو شەرەف ئەمە تەڕە بێ وەسا سابیر شتی وا تەڕە بێت. کورە دە دەی وەستا عەلی تو خوا ئەوە زەلامە. کورە باوکم ئاخر. کورە دە ئاگا لێ بوو کەیل بوو وزبانی گۆی ناکرد بێ قەزابی. چاوت لێیە؟ کورە تو خوا ئەگەر سڵاوەتی لێ نەی. ئێ بیبڕەوە بێ قەزابی تۆش نا ناخۆش بی. نەجیبی ناڕەسەن. کورە ئۆ هۆ بیبڕە وەستا عەلی. ئەرێ باوکم ڕەفیق ئەرێ ڕەفیق. ئەرێ باوکم ڕەفیق. ئۆ بەڵێ وەستا گیان. خزڵ قورت مرد و مرێ. وەرە بزانە پیاوەکە سەعاتێکە دانیشتوەتی و. ئەمر وەستا. ڕەفیق جان باوکەکەم چایەکم بۆ بێنە. جامی ئاویشی بیر نەچێ باوکم. بەسەر چاو. وەڵا باوکم وەستا سابیر ئاخر خۆ ئێستا من نەماندۆزیوەتەوە. کورە دە سڵاواتی لێبە وەستا عەلی. سەد جارم پێوتی ڕجاو لێکم. ئەمەگە لە شتە لەسەر شتە ڕێی ماڵێ بە خون نەگیرێ. باوکم وەستا سابیر عەیب نییە داوەشین نییە یەعنی ئەم عالەمە بۆ گاڵتەمان پێکەن بۆیمان پێکەن ڕەفیق. بەڵێ وەستا جان. ئاوەرە ڕۆڵە نەو وارەکەی دوێنێ چەند بوو چی لێ هات چی لێ کرد. ئەی وەستا جان نەموویان بە ڕەحیم بە قەرز ئەوە چی ئەڵێی شتێ زوو بیر ئەچێتەوە. وەڵا باوکم من بەدەست ئەم عەباس و مەباسەوە مێشکم لەسەرا نەماوە وەڵاهی یاڕەبی تۆبە ناوی خۆشیان لەبیر بردوومەتەوە نەوەڵا. وەستا گیان ئەوە بیرم نەبوو ڕەحیم ئەی و دوو سپەی پارەکەی ئەمەوە با ئاگات لێ بێ. کورە مرد و مرێ چەند جارم پێ وتی وتم قەرز بوە بە سەگ و مەیە بە ڕەحیم نازانم نازانم چۆن هەڵی خەڵەتاندم ئێ نازانم. وەستا خۆ نەو ئەگەر یاریکەرێ پێویستی بە وارەکە بوو بیەرێ ئێ چی بکەم ئەوە ڕەحیم هات و دوێنێ خۆی لە ناو یاریکەرەکانا قوت کردەوە وەستا گیان خۆ دەری ناکەم. وەڵا دەرت کردایە بیلا دەرت کردایە تەڵا دەرت کردایە نامەوێ سەگبابی وا نامەوێ بێ بۆم چاخانە کورە چی باوکم دەرکەم باوکم وەستا. ساختە چیە وەڵا. بەسەرە تەنێ پارەی دۆڕانووە. جا تۆ زۆر بێ مێشکی مرد و مرێ تۆ ئەوە بە یاریکەر دانێیت خوا ئەزانێ لە کوێوە نیو دیناری هێناوە بیەوێ لێرە یاری پێوە بکا مرد و مرێ کەی وە یاریکەرە. کورە نیو دیناری چی کار لە دەش و لە پانزەشا نەبوو قوڕ بەسەرە. ئەم دە و پانزەی لە کوێ بووە وا ساساوی. بەخوا ببێ و نەبێ لە ژنەکەی دزیوە تۆ ئەڵێی چی؟ بەخوا نانەجیبە وەستا عەلی وەڵڵای. ئاه. توخوا کەسێ وەکۆم نانەجیبە بکا دە وەرە ژنەکەی بە کڵاو درون و نان پێوەری پیاکە ئەم نانەجیبەش لێ دزێ دە وەرە کێی کا و کێی خوا. نەفەرموو. کورە وەستا تۆ ئەڵێی چی لە لە ئەوەڵەوە تەنێکی بردەوە وتم کاکە هەستە مادام بردوتەوە بڕۆ وتی نە هەر یاریەکەم دەستی کرد بە یاری کردن ئێ هەتاوەکو هیچی پێ نەما کە هیچی پێ نەما منیش لەسەر قسەی وەستا وارەکە مایە ئیتر کەوتە سەر ساجی عەلی چاو لێ لێیە. کورە باوکم وەڵاهی وەستا عەلی بیللەهی ژنەکەی ئاگای لێ بێ ئیکا بە فەرتەنە ئێ باوکم ئەخیشێتی. وەڵا حەقێتی. ئێ نەگبەتە پوول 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 پایەکە ئەم نانە جیبەش لێ دزێ و ئەیکا بە قومار. وەرە با قەقی ئەومان نێ وەستا سابیر وازی لێ بێنە چاوی دەرێ ڕووی بابی ڕەش بێت باشە وەرە هەتیو باش بوو هەمووی نایە بێنە باقیەکەی تریم بەرێ دەی باش بوو بێنە. چیتر وەستا باقی چی؟ چۆن یەعنی وارەکە هەمووی پێنج دینار بوو؟ ئەی قابیلە هەزار دینار بووبێت؟ مەردوم رێ تۆ شێت بوویت وڕێنەکەی کورم وا بێشکم تێکەچێ بۆ خاتری پێغەمبەر بۆ جار هەبووە لە دە دوانزە دینار کەمتر بووبێت ها؟ وەستا گیان ڕۆژێ هەیە وایە و ڕۆژ هەیە وا نییە خۆ هەموو ڕۆژێ وەک یەک نییە ئێ دوێنێ یاریکەرەکان پارەیان کەم پێ بوو لە تایمێکیش زیاتر یاری نەکرا وەستا دەی دەی ئێ دەی بنی دەی. مانگە وەستا گیان خۆ نازانی لێکی بەیتەوە. بە هەوەسی خۆی چۆن فڵچەم دێی فڵچەم دێ وا ئەزانی من ئەوەنە فەقیرم بە تۆ هەڵخەڵەتێنم با پێی بڵێم من بە تۆ هەڵناخەڵەتێنم ئەوەنە فەقیر نیم باشە با پێی بڵێم. وا بمگری ئەگەر لە چێت کردم. نە بابە ئەی من و تۆ شەریک نین؟ شەریکین من و تۆ کردووتە بە دوو کەرتەوە خوا جەزا باتەوە ئیتر لێی ببڕەرەوە ڕجاع لێکە خوا جەزا یەعنی ئێستا باوەڕ بۆ خۆم کە پێنج دینار. استغفر اللە ماشاءاللە. وەڵڵاهی وەبیللاهی دین و ئیمانی نییە تۆ دین و ئیمانی نییە. ئەوە جەلالەفەنی بوو، ئەوە حەمەسوور بوو، ئەوە ڕەحیم بوو، بەو ناونیشانەی جەلالەفەنی خۆی.